بە هیوای کاتەکی خۆش لەگەڵ وانەی بیرکاری پۆلی چوارەمی بنەڕەتی کتێبی بیرکاری بۆ هەمووان بەرگی یەکەم گەیشتمە لاپەڕە 51. لاپەڕە 51 گەیشتمە بەشی پێداچوونەوە و ئامادەبوون. پرسیاری ژمارە 13 لێ دەرکردنە زۆر ئاسانە بە خانەی یەکان دەست پێ دەکەین هەمیشە لە دەستی ڕاست خانەی یەکان لەگەڵ خانە یەکان دوو کەم چار نابی ئەو چوارەی ئێرە خورد دەکەمەوە ئەو دووە دەبیتە 12 چارەکەش دەبیتە سێ کەواتە 12 کەم چوار دەکاتە هەشت. گۆتمان ئەو چوارە بوو بە دوو، دوو کەم شەش نابی، دیسان دەبی هەشتەکەی تەنیشتی خورد کەمەوە، چوارەکە بوو بە سێ نەبوو بە دوو، لەبەر چ دەڵێن دوو نازانم. 12 کەم چار بوو بە هەشت، چارەکەش بوو بە سێ. بێگومان سێ. سێ کەم شەش نابی، هەشتەکەی خورد دەکەمەوە، هەشتەکە دەبی بە حەفت، سێیەکەش دەبی بە 13. کەواتە 13 کەم شەشی لێ بڕوا، شەش لە سێزدەی بڕوا، 13 شەشی لێ بڕوا، دەکاتە حەفت. کەواتە لێرە با بنووسم هەشت لە تەنشتیشی حەفت. ئێستا ئەو هەشتە کە خورد کراوە ماوە حەفت. حەفت کەم حەفت ئەو حەفتەی ئێرە دەکاتە سفر. دەچینە لای ئەو پێنجەی پێنج کەم هەشت نابی پێنج گچکەیە هەشت گەورەیە سێیەکەی تەنیشت پێنجەکەی خورد دەکەمەوە پێنجەکە دەبیتە 15 سێیەکەش دەبی بە دوو ئێستا 15 کەم هەشت دەکاتە حەفت ئەوجا چینە لای سێیەکەی ئەو سێیە بوو بە دوو دوو کەم ئەو یەکەی ئێرە دەکا یەک کەواتە ئەو ژمارە بووە چەند؟ بووە 17078. 17078. چمە لای پرسیاری ژمارە چاردا. ژمارە گەورەکە کامەیە؟ دوو ژمارە هەیە کامەی گەورەیە؟ یەکەم جار با بزانین ژمارەی ڕەنووسەکان وەک یەکە، یەک، دوو، سێ، چوار، پێنج، یەک، دوو، سێ، چوار، پێنج، وەک یەکە، کەواتە ئێستە دەچینە لای چەپ ڕەنووس بە ڕەنووس بەراورد دەکەین. ئەو ڕەنووسە چارە بەراورد دەکەم لەگەڵ ئەو چارە وەک یەکە، یەکسانە، نازانم کامە گەورەیە جارێ. ئەوجە دەچم کە چارەکە تەواو بوو ڕەنووسەکەی دی شەش لێرەش هەر شەش هێشتا نازانم وەک یەکن یەکسانن ئەوجە دەچمە لای ڕەنووسەکەی دیکە ئەو حەفتەی بەراورد دەکەم لەگەڵ ئەو حەفتەی هێشتا نازانم وەک یەکن ئەوجە دەچمە لای ڕەنووسەکەی دی ئەو هەشتەی بەراورد دەکەم لەگەڵ ئەو سێی وەک یەک نینە هەشت گەورەترە کەواتە ئەو ژمارە ژمارە گەورەکەیە وەڵام، ژمارەکەی دەنووسم، 46781. پرسیاری 15، مۆد، مۆدی ئەم کۆمەڵە کامەیە؟ مۆد واتە کامە ژمارە زۆر نووسرایتەوە؟ ئەگەر ئەمن دووەکان بینم ئەوە دوو، ئەوە دوو، تەنیا دوو جار، سێیەکە تەنیا یەک جار، چوارەکە تەنیا یەک جار، شەشەکە تەنیا یەک جار، حەفتەکە دوو جار، نۆیەکە تەنیا یەک جار، بەڵام 11 یەک جار، دوو جار، سێ جار، واتە مۆدەکە ژمارە 11 دەنووسین، مۆد یەکسانە بە 11 چونکە ئەوەی زیاتر نووسرابیتەوە ئەو گرنگە. لێرە ڕاستە دوو جار دوو هەیە دوو جار حەفت هەیە بەڵام چونکە سێ جار 11 هەیە مۆدەکە دەکاتە 11. چمە لای پرسیاری ژمارە 16 ناوەڕاستە لەم کۆمەڵەیەدا کامەیە؟ ئەو کۆمەڵەیە خوێندکاری ژیر تێکەڵ و پێکەڵە دەبی ئەمن ڕیزیان بکەم لە بچوکەوە لۆ گەورە ئێستا ئەو کۆمەڵەی ئێرە ڕیز کرابوو لە بچوکەوە بۆ گەورە ئاسان بوو بەڵام ئەوە ڕیز نەکرایە دەبی ڕیزیان بکەم یەکەم جار واتە یەکەم جار بنووسم بزانم چەند دوو هەیە ئەوە دوو لێرە دەینووسم دەگەڕێم لە دوو نییە دەگەڕێم لە سێ پاشی دووی ئەویش نییە دەگەڕێم لە چوار چەند چوار هەیە دەیان نووسم هەمویان لە دوو یەک با دووەکەی بنووسمەوە ئەوجە چوار چەند چوار هەیە ئەوە چارەک ئەوەش دوو دوو دەنووسم هەردووکی چوار چوار ئەوجا چ هەیە پاشی چوار چ دێ؟ پێنج چەند پێنج هەیە؟ تەنیا یەک پێنج هەیە دەنووسم پێنج. ئەوجە کە پێنج تەواو بوو بزانم شەش هەیە؟ بەڵێ ئەوە یەک شەش ئەوەش دوو شەش هەردووکیان دەنووسم شەش شەش. ئەوجا تەماشا دەکەم لە پاشی شەش حەفت چەند حەفت هەیە؟ تەنیا ئەو حەفتە هەیە یەک حەفتی دەنووسم. وزە تەمەشا دەکەم پاشی حەفتی هەشت بزانم چەند هەشت هەیە تەمەشاکەم ئەوە یەک هەشت هەر یەک هەشت هەیە دەنووسم ئەوجە دەچمە لای ژمارە نۆ ئەوە یەک نۆ ئەوە دوو نۆ سێ نۆم هەیە هەر سێکیان دەنووسم لە تەنیشتێک نۆ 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 ئەوجە پاشی نۆی یەک دە هەیە ئەویش دەنووسم ئەوجا یەک 11 هەیە ئەوە تا ئەویش دەنووسم با ئەوی بە ڕەنگەکی دیکە بنووسم ئەو ڕەنگەش باش نەبوو زۆر با بەو ڕەنگەی بینووسم 11 ئێستا تەمەشای ژمارەکانی خۆم دەکەم کە بە ڕیز دامناینە بزانم هیچم لەبیر نەچووە لێرە ژمارەکان دەژمێرم یەک دوو سێ چوار پێنج شەش حەفت هەشت نۆ دە 11 12 سێزدە بزانم لێرەش سێزدەم هەیە یەک دوو سێ چار پێنج شەش حەفت هەشت نۆ دە 11 12 سێزدە کەواتە هەموویانم دانایە ئێستا تەمەشا دەکەم بزانم ناوەڕاستە کامەیە ئەوە زۆر گرنگە خوێندکاری ژیر ناوەڕاستە ئەوەیە کە ئەگەر سێزدە ژمارەم هەبی ئەگەر سێزدەی دابەشی دووی بکەم دەکاتە شەش کەواتە شەشی تەواو بێگومان دەمینێتەوە یەک ئەوجا ئەگەر ڕەنووسەکانی خۆم بژمێرم ڕەنووس ژمارە حەفت لە هەر لایەکی بژمێرم ئەو ناوە ڕاستەیە ئەگەر لە ڕاستەوە ژماردم یەک دوو سێ چوار پێنج شەش حەفت کەواتە ئەوە ناوە ڕاستەیە ئەدی لێرە ژماردم یەک دوو سێ چوار پێنج شەش حەفت لێرەش هەر ناوە ڕاستەیە هەر ژمارە لێرە هەروا بە ڕێکەوت بە خۆشی ژمارە ڕەنووس حەفتە جێکەشی لە خانە لە لە حەفتە کەواتە ئەوە ناوە ڕاستەیە ئەگەر نەمزانی بژمێرم ڕێکی دیکەش هەیە کە ئەویش ئاسانە خوێندکاری ژیر ئەویش ئەوەیە یەک خانەی لا دەبەم لە لای چەپ یەک یەک خانە نا یەک یەک ژمارەی لا دەبەم لە لای چەپ یەکی لا دەبەم لە لای ڕاست دیسان یەکەک لا دەبەم لە لای ڕاست دیسان یەکەک لە لای چەپ ئەو جارەی ئەو یەکەش لەولایە یەکەکیش لەولایە دیسان ئەو یەکە لەولایە ئەو لەولا ئەوجا ئەوە لەگەڵ ئەوەی ئەوجا ئەوەش ماوە لە ناوەڕاست هەر حەفتەکەی جاران. ئەوە حەفت ناوەڕاستەیە. کەواتە زۆر ڕێ هەیە بزانی ناوەڕاستە لە چێ بەڵام یەکەم جار دەبی ژمارەکانت ڕیز بکەی هیچ ژمارەیەکیش لەبیر نەکەین. بچمە لای پرسیاری 17. ژمارەی گەورەتر لە لەو ژمارەیە و بچووکتر لەو ژمارەیە کامەیە؟ با تەماشای ئەو ژمارەیە لێرە ژمارەکەم ئەگەر بیکەمە چەند دابڕین دابڕینی یەکان دابڕینی هەزاران 11 هەزارە ژمارەکەم لێرەش دابڕینی یەکەم دابڕین ئەو یەکەم دابڕین دووەم دابڕین 11600 ئەوەش 11400 ژمارە یەکەم 11300 300 بچووکترە لە 400 کەواتە نابی چونکە دەبی ژمارەکە گەورەتر بی لەو ژمارەیە بچووکتریش بی لەو ژمارەیە 311375 هەموویان 11 هەزارن خوێندکاری ژیر کەواتە تەمەشای 11 هەزارەکەی ناکەین بەراوردەکەمان چییە؟ گەورەتر بی لەو ژمارە بچووکتریش بی لەو ژمارە ئاسانترە. لێرە 375 نابی چونکە بچووکترە لە 400 ئەوە نابی ئەوە نەبوو ئەدی ب 459 459 هەر بچووکترە لە 463 ئەویش نابی ئەدی 552 552 گەورەترە لە 463 بچووکتریشە لە 600 ئەوە دەبی ئەدی ئەو ژمارەکەی دیکە 673 لەبەر چ نابی چونکە گەورەترە لە 600 چونکە بەخۆی دەبی بچووکتر بی لە 600 بەڵام گەورەتر بی لە 400 کەواتە وەڵامی ڕاست زۆر ئاسان بوو ئەو وەڵامەیە. ئێستا دێینە لای پرسیاری ژمارە 18. لە باخچەیەک پێنج قەفەز هەیە، هەر قەفەزی سێ بولبولی لەناوە تێدایە، ژمارەی هەموو بولبولەکان چەندە؟ ئەوە پرسیارەکی زۆر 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 ئاسانە هەتا بڵێی پێنج جاران سێ دەکا چەند؟ دەکا 15. ئەوە زۆر ئاسان بوو هەرچەندە بولبول و ناو قەفەزیش شتەکی زۆر باش نییە بەڵام پرسیارەکە ئاسانە. ئەگەر بولبولت هەبوو خوێندکاری ژیر لە ناو قەفەز بەڕە لایکە. ئێستا هاتمە کۆتایی ئەو لاپەڕەیە واتە هاتمە کۆتایی ئەو وانەیەش لە هەمان کات هەتا وانەی داهاتوو هەر بژی.